یکم چەخماخەی ئاگری شەڕی ناوخۆ لە یەکی ئایاری ساڵی 1994ەوە دەستی پێکرد. دوای 15 ڕۆژ بە جۆرێک لە جۆرەکان گەیشتە ناو شاری هەولێر. بەڵام لە ناوەڕاستی مانگی 12 ساڵی 1995دا یەکێتی بە تەواوەتی شارەکەی کۆنترۆڵ کردو پارتی دەرکرد. پارتی هەولێری بەداگیرکراو ناوبردوو. تۆمەتی ئەوەی ئاراستەیی چەتی کرد کە بە هاوکاری ئێران هەولێری پایتەختی کۆنترۆڵ کردووە. لەوە بەدووە هەموو هەوڵێکی پارتی بۆ ئەوە بوو چۆن بگەڕێتەوە هەولێر. بۆ مەبەستە چەند جارێک گێرشی گەوری کردە سەر شارەکە، بەڵام لە سەرجەمیاندا شکستی هێنا. لەو کاتەدا یەکێتی لە زێڕینترین ڕۆژانی هێز و دەسەڵاتدارێتی و هەژمونی خۆیدا بوو. پارتی بەردەوام تۆمەتی ئەوەی ئاراستە یەکێتی دەکرد کە ئێران هاوکاری دەکات لە شەڕەکانیدا. بەڵام ئەو بانگەشانە لە کاتێکدا بوون لە سەرەتای سەرهەڵدانی شەڕی ناوخۆدا ئێران بە قازانجی پارتی دەستوەردانی لە شەڕەکەدا کرد. بە هەموو شێوەیەک پشتیوانی لە پارتی دەکرد. بە پاساوی ئەوەی یەکێتی پشتیوانی لە حزبە کوردیەکانی ڕۆژهەڵات دەکات، ئێران ڕێگەی دابوو هێزەکانی پارتی و بزوتنەوەی ئیسلامی و حزبوڵڵا سنوورەکانی ئێران یەکێتی بکەنە بنکەی کۆبوونەوە و خۆسازدان دژی یەکێتی. هاوینی ساڵی 1996 پارتی لە شەڕیدا دژی یەکێتی لە دۆخێکی زۆر دژواردا، تەنیا کەمتر لە یەک لە سەرسەی خاکی کوردستانی لەژێر دەستا مابوو. تووشی لاوازیەکی وەها هاتبوو کە زۆر کەم لە مێژووی خۆیدا هێندە لاواز بووە. پارتی گەیشتبووە ئەو بڕوایەی کە ناتوانێت بەتەنیا لە ڕێی هێزەکانی خۆیەوە هەولێر بگرێتەوە. نەگرتنەوەی هەولێریش بۆ پارتی واتای ئاوابوونی خۆری ئەو حزبە بوو. هەر ئەمەش وای لێکرد کە هانا بەرێت بۆ سەرسەختترین دوژمنی کورد لە مێژوودا کە ئەویش ڕژێمی بەعسە. ڕۆژی 22 ئابی ساڵی 1996 مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان نامەیەک ئاراستەی سەددام حوسێن سەرۆک کۆماری عێراق دەکات. داوای یارمەتی لێکرد دژی هێزەکانی یەکێتی. لەو نامەیەدا بارزانی ئاوا دەستی پێکرد بوو: بەڕێز جەنابی سەرۆک، ئێوە بە زیرەکی و ژیری خۆتان بیر لە دەستێوەردانی ئێرانیەکان لە کاروباری ناوخۆی عێراق بکەنەوە. سەددام حوسێن دەست بەجێ داواکەی بارزانی قبول کرد. پاش چەند ڕۆژێک لەو نامەیە بارزانی خۆشی سەردانی بەغدای کرد. هەرێکە لە نێچیروان بارزانی و سەعد عەبدوڵڵا یاوەریان دەکرد. وەفدەکەی پارتی لە بەغدا لەگەڵ دەستگای هەواڵگری بەعس و فەرماندە سەربازەکانی سوپاکۆ بوونەوە و گفتوگۆیان لەبارەی وردەکاریەکانی دەرهێنانی هەولێر لەژێر ڕکێفی یەکێتیدا کرد. هەروەها لە کۆبوونەوەیاندا لەگەڵ سەددام، مەسعود بارزانی پلانی CIA بۆ سەددام ئاشکرا کرد کە بنیازن کودەتای بەسەردا بکەن و بە سەددامی ڕاگەیاند بوو کە ئەو لەگەڵ پیلانەکەدا نییە. یەکێتی پێی وایە ڕێککەوتنی پارتی و بەعسکارێکی سەرپێیی یەک دوو ڕۆژە و کتوپڕ نەبوو، بەڵکو پیلانێکی هاوبەشی پێشتر بەرنامە بۆ داڕێژراو بوو بۆ لەناوبردنی یەکێتی و ئەزموونی دیموکراسی کوردستان. هەروەها پارتی ساڵێک پێش ئەوە پەیوەندی لەگەڵ بەعسدا دامەزراند بوو، لە ڕووی سیاسی و میدیاییەوە ئامادەکاری بۆ هێرشەکە دەکرد. شەش مانگ پێش ئەوە فەلەکە دین کاکەیی لە ڕۆژنامەی خەبات و برایەتی وتاری دەنووسی و ڕەوایەتی دەدا بە ڕێککەوتنی پارتی لەگەڵ بەعسدا. باسی لە یەک پارچەیی خاکی عێراق دەکرد کە چۆن بارزانی هەمیشە کێشەکانی خۆی لە چوارچێوەی عێراقدا چارەسەر کردووە. هەروەها فرانسۆ هەریری، یەکێک لە بەرپرسە باڵاکانی ئەو کاتەی پارتی، وتبووی هەموو شتێک دەکەین لە پێناومانەوەدا. چەکی وەرگرت لە عێراق، مجموعەیەک دەبابەی بەرازیلیەکانی وەرگرت، دەڕایی وەرگرت، بەوانەشەوە هوجومێکی کرد بۆ هەولێر. مەم لە هوجومەکەی هەولێریا شکایەوە. بەرەبەیانی ڕۆژی شەممەی 31 ئابی ساڵی 1996 هێرشەکە دەستی پێکرد. بۆ یەکەم جار بوو لە دوای ساڵی 1991ەوە هێزێکی پڕچەکی گاردی کۆماری و تانکی T-72 پێشکەوتوو لە شوێنە سەرەکیەکانیان کە بەغدای پایتەخت و دەوروبەری کۆشکەکانی سەددام بوو جووڵەیان پێ بکرێ و هێندە دوور بخێنەوە. لە چاکترین و پۆشتەترین و پڕچەکترین هێزی سەربازی ڕژێمی بەعس بوو. هێزەکانی گاردی کۆماری و فەیلەقی 1-5 پێکاتبوو کە بە 30-40 هەزار سەرباز مەزەندە دەکرا، کە چەندین کەتیبەی تۆپخانە و کاتیۆشا و هاون و هێلیکۆپتەر پشتیوانی دەکردن.
لسرتا دا با توبارانی چی خستو بردومانی هلیکوپتر با سر سنگرکانی پیشمرگی یکیتیو نوشاری هولیر ارشک دستی پیکر و ماوی چوار کد جمعری بردوام بخستی توبارانو بردومانی نوشاریان کرد نقشه سربازی ارشک با جورگ بو کشاری هولیرو ارزکانی یکیتی لنوشارک دا گمارو بدرین بشی چی هزو تانککانی عراق لچند قول اکوا بلاماری هزکانی برگری یکیتی بدن لسنگرکانی پیشو باشماوی هزکش لا دو قولوا القی گمارو کتواب کن قولی یکم نجادی سرچی کرکوگ هولیر وو لا اردوگای قشتپا و پیشوی بکن بلای روجهلاتی هولیر دو برو باکوری هولیرو اردوگای کس نزد قولی دو لرگی دی بگو برو نوشاری هولیر قولی سهم لرگی گویر وو برو کانی قرجالو نو هولیر قولی چوارم بدو آراسته یکم یان لجادی مسلو و برو نو هولیرو آراسی دومیش لهمان رگا و برو پشتی عنکاو کلم آراسته دا هزکانی پارتی و رژیمی بعث روبروی برگریه چی تندی پیشمرگکانی یکیتی بونه پارتیش سپاو هزو لیواتای بطکانی لسروی هولیر کو کرد بونه یکیتی و فرمانده سربازیکانی اندالین هرچند دنا برانبریه چی برچاو لجوری چکو جماره هزکانی شرکه دا هبو بقازان جی پارتی و رژیمی بعث بلام اوان قارمانان روبروی هرشکه بونه چندین پلاماریان تیک شکندو چند جارک تانککانیان گراند و دواوا چندین تانکیشان تیک شکند بلام لبر برفراوانی هرشکو زوری جماری هز هرش برکانو کم بونوی تقمنی هزکانیان کشند و نوشاری هولیر اواری او روژه هولیر بطواوی گمارو دره هزکانی رژیمی بعث بطانکو زری پوشو چون نوشارو دا بابا گیشت بینای پرلمان دوای اوانیش ازکانی پارتی رژان ناو هولیر پارتی ساعت شو اوینیو هاتن تن او شال دوی دوا بکانو یعنی دو ساعت و نیو دوای حکومت عراقی پارتی هاتو یعنی پارتی خو خوان او هزیا نیا شر این شرطن پارتی به دیش جیش دا بابا یکی ترکیه بید عراق بید به دیش جیش شرطن آفی شرطی چیتی تاکات جمیر نوی شوی سیوی چی آب برشگل یزکان یکیتی لناو هولیر ما بونو یزکی عراق لناو شاری هولیر دستی گربسل بارگاکانی اپوزیسیونی عراقی و برای ترکومانی چندین سر کردو اندامو لانگری و حزبانه کجرانو دزگیر کرانو دواتریش بیسر و شوین کران امش برشگ بو لجه بجه کردن یر رکوت نکی نیوان پارتی و بعث جگل زیان مال یکانو او دزیو طالانیانی که رویانده لانجامی ارشکانی سیوشی آب ده 450 کس شهید بونو زیاتر لا 200 کسی تریش برین دار بون زیاتر لا 100 کسیش بیسر و شوین بون که بشه چان للاینکانی اپوزیسیونی عراقی بون روژی دواتر طارق عزیز جیگری سر وزیرانی عراق لمیدیاکان و در کوتو اما جی بنامکی بارزانی کر با صدام و آشکرای کرد ارشکا پروسه چی سربازی سنور دار بون و کولامیک بو داواکارکی سروچی پارتی بو نهشتنی دستی وردانی ایران لبر جواندی یچیتی که دستیان گرتبو بسر شاری هولی رو دورو برید Is he your friend or your enemy now, Saddam Hussein? He was our enemy, but now I cannot say he is our enemy if he be ready to solve our problem پروسکل الان صدام و نون رابو اب المتوکل على الله قصي كوري صدام حسين سربرشتي ازاكاني غاردي كوماري دك سلطان هاشم وزيري برغريو عبد الواحد الشنان سباسالاري عراق سربرشتي فيلقي يكو بينجو ازاكاني تري عندك امو سركر دكاني او هرشا لبستو دو كس بيغاتبو كدواتر لايان صداموا مداليي ازاتي ان بي بخشرا عراق يرشكي بسركوتني شي غورن او زدك روجنامي العراق لجماري روجي دوي ايلول صال 1996 بمانشيتي غورن وسيويتي مسعود بارزاني سپاسي سركرداتي شورش دكات لبدا مواهاتني بورزگار كردني شاري هولير لبكري جيراواني ايران تلفزيوني فرمي عراقيش بقرنجي وبايخي زوروا اوالكي بلاو كردوا على بركة الله رأس السيد الرئيس القائد المنصور بالله صدام حسين الجلسة 32 لمجلس الوزراء وقد قدم المقاتل وزير الدفاع الفريق الأول الركن سلطان هاشم أحمد خلال الاجتماع استعراضا للمهمات التي قامت بها وحدات من قواتنا المسلحة الباسلة
بتقديم العون والإسناد للسيد مسعود البرزاني ورفاقه بناء على طلبه لمواجهة العدوان الإيراني الغاشم وحليفه جلال الطلباني. دوايت والكردني هولير هزكان يشيتي لهمو بركان كشانوا لنوي أيلول شاري سليمانيش كوت دست بارتي يوي يشيتي برو سنوركاني إيران باشكشي كردو شون وبوخري نوزنك ملبند ديرينك يشيتي أزاران كسيج لأندامو لأنجركاني آواري إيران بو إيما أو جركوتني عسكريي كلا هوليرو ناوسي سليماني كشمان هات بشتشي زور وقتي زور ساسو كاتي دزاني إيما كنترول شارمان لدزاوة بلام دلو دروني جماوري أو شارمان كسب كردو وراتي شاو بلايكو مادا إيما هولير بس حكمكي بدس أوانا ويا بلام خلقكي لقل إيما يا دلي خلقكي كلي درامي دلو دروني يا ويا بارتي بو بحاكمي مطلقي كردستان لزاخوه تا كفري كلميج بو خوني بيودميني خونيك كزور دري جينيش يشا نوي اوي يشتي سر لنوي زكاني كوكر دو ريشي خستوا لنوي تشريني كمي صال يزار نوصدو نواتو شجدا لجير ناوي قردلولي طولا دجهيرشي دس بك ايران ببيداني تشكو تاقماني هاوكاري كردن اروها جماريك شارزاو فرماندي پازداراني شان لقل دابو بو بلاندانانو نخشاكيشاني شاركا لما ويشي كم داتوانيان سليمانيو الزور بين او شكان بقرنو ازا كاني بارتي رقاي دوكانيانيان لي جيرابو اربو الى سمسمالا ورويشنا كركوك كالجير دستي بعز دابو لقولا كاني تروا ازا كاني يشتي لبيجروي بردوام دابون بوناو هولير نزيكي هوليرو سري الرج بوناو بلان بهوي بوردوماني فروكا كاني توركيو داوكاري امريكا يشتي هيرشكي راقرت ليرو الديقالا بو بسنوري نيوان هردولا هو جريمي كردستاني بو دو إداري حكمراني دا بشكرت I think Barzani is becoming now a part of Saddam's regime. Barzani openly sided with Saddam and Saddam sent his troops to support Barzani. A relation between Barzani and Saddam is very strong. They reached all kind of agreement and I think Barzani will ready to accept this autonomous of Saddam Hussein, autonomous region of Saddam Hussein. We are not ready to talk to Saddam Hussein. We think Saddam Hussein is a butcher, he is a dictator. We are struggling with other Iraqi forces to topple him, to overthrow him. طالباني كسي يكمي يكيتي لو كاتدا لباريسي يوشي أبا وضاليت دميك بو برادراني بارتي أو هرشيان دكت آني فكيكي لقل لبرساويشي قوري بارتي قسي كردبو كآية كونغرين اجتماعي عراق INC بكويتان يوان ايو ويكيتي يوا اوجو تبوي ما يحل المشكلة إلا دبابات أبو عدي طالباني دشليت بيج أوي سباي عراق هيرج بكات إيما لقل أمريكا كان دا قسمان كردو أوان بلينيان داوتيان أقر عراق هيرج بكات أو إيما ليان دادي إيما بيوان وابو أقر سباي عراق هيرج بكاتو أمريكا كان ليان بدات أو إيما نقهر ديان شكيني بلكو داتين تشككاني شانكو داكينو إيما بلانا كمان لسر أو بوتونا دارشتبو هالكي إيما أوابو بيويز بو حسابي او بكين رنقا امريكا لسباي عراق بداتو ياخد ليش ينادات اوي كاركي لايمة تيقدا بيمانكي امريكا برهم صالح لو كاتدا نوناري يكيتيبو لواشنطن زوربي بيوانديكاني يكيتيو امريكا للري او ابو مام جلال زور جال لنامو بيا مكاني دابو برهم صالح خزمكاني دكتور برهمي بو برفرساني امريكا بكار دهينا بلام خزمكاني دكتور برهم للروجي تنقاندا بهانا يكيتيو نهاتا كطالباني بوچند هوكاري چي دگيرته يكم سيباي اداري كلينتون شرخوازنم دوم وتيان او شرين يوان دو هيزي كرديه ايچ چان دعوتي حكومه عراقي كردوه سهم تركيا رينه داو بنكي انشرليك دجي عراق بكار بينت چونك تركيا بي خوش بو يچيتي لهولر نمنت بلان بوچون چيتر بي وايا رنگا پارتي لو سركوتو بيت كقناعت بامريكا كان بكات بوي يچيتي خريشي بيس كردني هجموني إيران لناو شكدا أربوية أمريكا شاوي لهاتنا ناووي أو هزنو قاندو قلوبي صوزي هالكرت تاش باي عراق إيلي سيوشش تي برعنت دواي سير رجلا روداوكاني سيوشي آب بيل كلينتني ساروشي أوكاتي أمريكا رايجان حكومتي بعز إيرشي كردو تسر هوليرو أو رفتاري صدام ولاميكي بهز دخوازت بلام أمريكا ولاميكي أوتوي صدامي ندايو
3 days ago, despite clear warnings from the United States and the international community, Iraqi forces attacked and seized the Kurdish-controlled city of Erbil in northern Iraq. The limited withdrawals announced by Iraq do not change the reality. Saddam Hussein's army today controls Erbil, and Iraqi units remain deployed for further attacks. These acts demand a strong response, and they have received one. Earlier today, I ordered American forces to strike Iraq. Our missiles sent the following message to Saddam Hussein: when you abuse your own people or threaten your neighbors, you must pay a price. It appears that one Kurdish group, which in the past opposed Saddam, now has decided to cooperate with him. But that cannot justify unleashing the Iraqi army against the civilian population of Erbil. Repeatedly over the past weeks and months, we have worked to secure a lasting ceasefire between the Kurdish factions. The Iraqi attack adds fuel to the factional fire and threatens to spark instability throughout the region. پاساوی پارتی بۆ سیویکی ئاب چی بوو؟ دوای ڕووداوەکانی سیویکی ئاب، پارتی پاساوی بەوە دەهێنایەوە کە یەکێتی سوپای پاسدارانی تاکۆیە هێناوە کە نزیکەی 50 کیلۆمەتر دوورە لە ڕۆژهەڵاتی هەولێرەوە. هەروەها دەیوت یەکێتی بە پشتیوانی ئێران توانیوێتی هەولێر و زۆربەی ناوچەکان کۆنترۆڵ بکات. پارتی پێشی وابوو ئەگەر ئەو ڕێکەوتنە لەگەڵ بەعزدا نەکرایە، بۆ هەتاهەتایە لەناو دەچوو، چونکە تا ئەو کاتە نە تورکیا و نە ئەمریکا ئەوکاریشی ئەو تۆیان نەکرد لە شەڕیدا دشت بە یەکێتی. ئێمە زۆر هەوارمان کرد بە ئەمریکامان، گوت کە پلانێکی گەورە هەیە، ئێمە تەهدید دەکرێین، وجودی ئێمە لە خەتەردایە. داوامان کرد هەڵوێستێکی ڕوونێوی، هیچ جوابی ئێمەی نەدا. پێمان گوت ئەگەر ئێوە حیمایەمان نەکەن، ئەگەر ئێوە جوابی ئێمە نەدەن، ئێمە سەربەستین لەوەی هەر ڕێگای دۆزینەوە بۆ ئەوەی بەرگری لەم پلانە بکرین. ئایا سیویکی ئاب خیانەت بوو؟ هەر لە سەرەتای ڕووداوەکەوە و تا ئێستاش پارتی و سەرکردەکانی بە شانازیەوە باسی سیویکی ئاب دەکەن و دەڵێن پارتی هەڵەی نەکردووە و پەشیمان نین، چونکە ئەو هەنگاوەیان بۆ پاراستنی بەرژەوەندیە باڵاکانی گەلی کوردستان بووە. هەر بۆیە پارتی و سەرکردایەتیەکەی سیویکی ئاب بە ڕۆژێکی مەزن دەزانن و تەنانەت تا پێش یەکگرتنەوەی حکوومەت یادی سیویکی ئابیان دەکردەوە و وەک ڕۆژی مەزن ناویان دەهێنا. من ئەمەتان بە ڕەشقاوانە پێتە دەڵێم، بەڕێ ئێمە سیویەکی ئاب مان کرد و ڕۆژێک لە ڕۆژان پەشیمانی سیویەکی ئاب نەبووینە و ناشتین. دەیانەویست پارتی نەهێنن لە کاری. ئێمە عێراقمان هێنا تەنها برادرانی یەکێتیمان دەرکرد لە هەورێر و بەس. بەڵام لە یادەوەری زۆربەی تاکی کوردە ئەو ڕۆژە بە ڕۆژێکی ڕەش وێنا دەکرێت و چۆتە خانەی یەکێک لە گەورەترین خیانەتەکان لە مێژووی کوردە، چونکە لەو ڕۆژەدا پارتی دەستی ئەو لەشکرەی سەددامی گرتو بانگی کردەوە بۆ کوردستان کە تەنیا لە ناوچەی بارزان 8000 کەسی ڕاپێچی مەرگ کرد کە خزم و کەسوکاری سەرۆکی پارتی بوو. سیویەکی ئاب خاڵێکی ڕەشە، هەتا ماوە بە ناوچاوانیانەوە قەت لێیان نابێتەوە. ئەوەندە خیانەتەکان گەورەیە بەرامبەر بە کورد، بەرامبەر بە خۆشیان، بەرامبەر بە ویژانی خۆشیان. سیویکی ئاب پێم وایە بە ئاسانی کۆلان نابێت. تاکە بەرپرسی پارتی لە دژی سیویکی ئاب، جەوهەر نامیق سالم سەرۆکی ئەو کاتی پەرلەمانی کوردستان و ئەندامی مەکتەبی سیاسی پارتی، تاکە دەنگی ناڕازی ناو پارتی بوو دژی سیویکی ئاب، بەیاننامەی دژی داگیرکردنی پەرلەمانی کوردستان دەکرد. جەوهەر نامیق گوتی تا گاردی کۆماری نەچنە دەرەوە، ئامادە نین بچمەوە ناو ئەو بینایە. بەیاننامەکەی نارد بۆ ڕۆژنامەی برایەتی، بەڵام بۆیان بڵاو نەکردەوە. جەوهەر نامیق سەبارەت بۆ بەیاننامەیە دەڵێت: من چۆن دەتوانم داگیرکاریەک ئیدانە نەکەم کە سوپای داگیرکاری عێراق بێتە ناو بینای پەرلەمان و سوکایەتی بەو دامەزراوە شەرعی کوردستان بکات با لە قازانجی حزبەکەشم بێت؟ چیە و ئەسبابەی کە ئێمە هەست بکەین بە ئەمە؟ سیویکی ئاب لەسەر ئاستی دنیا بووە هۆی شێواندنی وێنە و ناو ناوبانگی کورد کە هەمیشە وەک گەلێکی ستەمدیدە و زوڵم لێکراو تەماشاکراوە. بە درێژایی مێژوو غەدری لێکراوە و بچووکترین مافەکانیشی پێڕەوانە بینراوە. کەنعان مەکیە
نوسری نودار عراقی لکتبی کوماری ترزدا باز لچند ملتی که رجواتی نوراز دکات لدوائی رزگاربونیانو حکمی خوبر و بری خویان چون دکو نستمو چوسان نوی ملتکان او سیویچی آبی وکو گورترین پیشلکاری نو بردو چون که باوتی اولو رجدا مسعود بارزانی داوائی لصدام حسین کرکا هولیر داجیر بکات او هولیری که لسال 1992 ملبندی پرلمانی کردستان بوا بوشی ویش ازمونی 5 ساله خود مختاری کردکان کوتایی هست.